بەهۆی دروستکردنی ژمارەیەک خانوو لە سۆران لەلایەن هاوڵاتیانەوە دوور لە ڕێنماییەکانی شارەوانی، بڕیاری ڕووخانی زیاتر لە 60 خانوو لە قەزای سۆران لەلایەن دادگاوە دراوە و سەرۆکی شارەوانی ئەو شارەش دەڵێت، جێبەجێکردنی بڕیارەکە دەکەوێتە سەر لێژنەی جێبەجێکارەوە. بەشێک لە تەجاوزات کە ڕۆژانە دەکرێن بەشێکیان تێک دەدرێن لە قۆناغی سەرەتایی، ئەو بەشەکانی تر کە ناتوانین تێک بدەن یان تێک نادرێن ئیحالەی داواکاری گشتی دەکەین لە ڕێگای قایمقامی سۆران. وە بۆ ئاگاداری بەڕێزتان مەجموعە دۆسیەیەک هەیە لە دادگادا کە زیاتر لە 60 دۆسیە ئەوانەی کە ڕەوانەی دادگا کراون بڕیاری خراپکردنیان بۆ دەرچووە و بەشێکی تر ئێستا لە قۆناغی تاقیقدانە. بەڵام ئەوەی کە دەتوانم بڵێم خۆشبەختانە ئێستا وەکو دیاردە کێشەیەکی سەرەکی نییە، بەڵام بە تەواوی بنبڕش نەکراوە، ئەما زۆر باشترین لە کۆندا. تەبعەن هەر بڕیارێک لە دادگادا دەربچیت دەدرێتە لجنەی تەنفیز، دەمینتەوە سەر لجنەی یان بەشی تەنفیز تا کە شارەوانی لەناودا، دادگا لەناودا و ئالیاتی و ڕێکارە یاساکانی تری خۆی هەیە کە بۆ تەنفیزکردندا. دیاردەی زێدەڕۆیی لە ساڵانی ڕابردوو لە قەزای سۆران بە شێوەیەکی خێرا سەری هەڵدا، ئەمەش وایکرد هاوڵاتیان لە بەشێک لە خزمەتگوزارییەکان بێبەش بن، شەقامەکان بەرتەسک بن و شوێنیش بۆ سەوزایی نەمێنێتەوە لە گەڕەکەکانی شارەکە، قایمقامی شارەکەش هۆکاری زێدەڕۆیی دەگەڕێنێتەوە بۆ ڕۆیشتنی ئاوارەیەکی زۆر بەو ناوچەیە لە کۆڕەوەکەی ساڵی 1991 و دواتر مانەوەیان لە سۆران، هەروەها ئاماژە بەوەش دەدات لە ئێستادا دیاردەی زێدەڕۆیی لە سۆران لەژێر چاودێریدایە. دیاردەی تەجاوز ئێستا لە تێکڕای کوردستان لەژێر چاودێری و چارەسەریدایە بە کۆمەڵێک وەسایل. ئێمە لە سۆران کە موشکیلەیەکی زۆرمان هەبوو، سۆران بە کۆمەڵێک قەدەردا ڕۆیشت کە قەدەرەکان هەندێکیان زروف بوون، هەندێکیان گەڕانەوەی ئاوارەکان بوون، چوونی خەلکەکی زۆر بێرەدا بەر لە سەردەمی کۆڕەوەکان، ئەوانە هەموو بوونە ماوەی دروستبوونی تەجاوزاتی زۆر. دوای ڕاپەڕینی بەهاری ساڵی 1991 قەزای سۆران دانیشتوانی بەرەو فراوانبوون ڕۆیشت و بەو هۆیەشەوە خانوویەکی زۆر بە شێوەیەکی نایاسایی دروستکران، ئەمەش وایکرد ماستەرپلانی شارەکە کەوا لەلایەن شارەوانییەوە لەو کات دانرابوو نەتوانرا بچێتە بواری جێبەجێکردنەوە، لە ئێستاشدا شارەوانی ڕێوشوێنی توندی گرتوونەتەبەر بۆ ڕێگری لە زێدەڕۆیی. ئازاد ئۆمەراوەیی، کەناڵی ئاسمانی پەیام، سۆران.